بڕوام بە وزە هەیە. بڕوام بەوەش هەیە کە وزە ئەگوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر. ئەشێ مرۆڤ بە هەڵەدا بچێ، بەڵام ئەوەش لە یاد مەکە کە ڕۆژێک یەت ژیان زللەیەکی بەهێزت لێ ئەدات و بە بیرت ئەهێنێتەوە کە نابێت زۆرێک لەو شتانەی لە ژیانتا هەبن کە وزەی خراپیان هەیە وەرەگریت. دواتر بەو ڕاستیە ئاشنا ئەبیت کە پێویستە ڕێ بە کەسانی خاوەن وزەی ئەرێنی و ئیلهام بەخش بەیت بێنە ژیانتەوە. ئەگەر کەسانی ئەرێنی بێنە ژیانتەوە چۆن ئەبێت؟ دڵخۆش ئەبن، پەیوەندیەکانت بەهێز ئەبێت، متمانەت بە خۆت زیاد ئەبێت، زاڵ ئەبیت بەسەر کێشەکانتا. وە ئەگەر کەسانی نەرێنی بهێنیتە ژیانتەوە خەمۆکی و بێ ئومێدیت زیاد ئەکات، کاتت بە فیڕۆ ئەڕوات، شکستت پێ ئەهێنێت. تر لە کۆتاییا هەڵبژاردنەکە بەدەست خۆتە. ئەزیزانم سڵاوتان لێبێت. ئەمشەو هونەرمەندێکی ئازیز و خۆشەویست میوانمانە کە ساڵانێکی زۆرە بە بەرهەمەکانی ئێمە ئاشناین، ئەویش هونەرمەندی خۆشەویست دڵشاد حسێنە. کاک دڵشاد گیان بەخێر بێی. زۆر زۆر سپاس. ئەوە بە زۆربەی کاتەکان هونەر لە خوێنتایە، هونەر ئەو حەزەیە کە هەتە. لەوانەیە هەنێک کەس تویان وکو ئەندام پەرلەمان ناسی بێت و کەم کەسانێک بزانن کە تۆ ئەو خولیایەت هەبووە. هەت تەنانەت من هەنێک جار کە باسیان کردووە غوربەت کێ نووسیەتی وتمانە وتمە کاک دڵشاد لایەن سیر بووە. ئەگەر باسی ئەو خولیایە بکەین چۆن لە تۆیا دروست بووە، بەچی دەست پێەکەیت؟ لە ڕاستیا خۆ من پێشەوەی ئەندام پەرلەمان سیاسیم هونەرمەند بووم. بەڵێ بەڵێ منیش باسی ئەوەم کرد. من لە هەشتاکانەوە کاری هونەریەکەم و بەردەوام بەبێ دابڕان. من پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانیم تەواو کردووە لە کۆتایی هەشتاکان و لە دوای ئەوە بە بەردەوامی من لە شاری دەربەنی خانەوە لە ئاستی کوردستان ئیشی نووسینی شانۆ، دەرهێنانی شانۆ، تەنانەت نواندنیشم کردووە. و تێکەڵبوونم لەگەڵ سیاسەت هاوتای هونەر هەر هەبووە. ڕاستە. بەڵام ئەوە نەبووە کە ئەمە ڕێگرم بێ یا ببێتە جۆرێک لە جۆرەکان کە من لەگەڵی نەتوانم هونەر بکەم. بە پێچەوانەوە زۆر جار لەو کاتانەی کە کاری پەرلەمانیم کردووە، نووسینی باشم نووسیوە، دەقی باشم نووسیوە، خەڵاتیشم بەدەستهێناوە. تۆ ئەو پیشەی کە هەڵبژاردووە، ئەو کە پەرلەمانتارێتیش خزمەتە لە کۆتاییە، هەست کردووە لەوانەیە هاوکارت بێت بۆ بەرهەمێک یا بۆ شتێک، یعنی ئەو ڕێگات هەبووە لە لە ڕاستیا کاری پەرلەمانتاری یا کاری سیاست کارێکە بەشداریکردنە لە بەڕێوەبردنی گشتی کۆمەڵگا. بەس هیچ کاتێکە بۆ داکۆکی لە هونەر بکەیت لە پەرلەمانە؟ بەڵێ بەڵێ بەڵێ، من خۆم لە لیژنەی ڕۆشنبیری و ڕاگەیاندنی هونەر بووم و یەکێک لەو کەسانە بووم کە پاڵپشت و یا ئەتوانم بڵێم یەکێک لەو کەسم لە گەڵ هاوکارەکان لە لیژنەی ڕۆشنبیری کە یاسای مافی دانەرمان داهێناوە، مافی دانەر و هاوسەکانی کە پێم بڵێ هاوتای یاسای copyright ە، یاسای بەدەستهێنانی زانیاری و شەڕکردن لەسەر بودجە بۆ پایتەختی ڕۆشنبیری، بۆ وەزارەتی ڕۆشنبیری، بۆ ئەوانەی کە لە بواری هونەران، چونکە لە بەرەی لیژنەکەی من مختص بوو بۆ، یعنی هاوتا لەگەڵ پیشەکەم بوو. زۆر زۆر گرنگە. هەنێک جار خەڵکەڵێ مەسەلەن یا هونەرمەندە چێتە پەرلەمانەوە یا خود لە بواری هونەریا کارەکات لە background دا، وەنە کات کەسەڵێ ئەو علاقەی بۆ چێ، بەڵام زۆر زۆر گرنگە بۆ داکۆکیکردن لە هەموو ئەو سەروەتی نیشتیمان کە هونەرە، یەکێکە لە سەروەتە زۆر گرنگەکانی نیشتیمان. پێش ئەوەی کە بڕێنە ناو پرسیارەکانی ترەوە، هەمیشە پرسیاری دەستپێکی بەرنامەکە لە میوانەکان مەکەم، ئایا تۆ تا چەند بەم ڕێگایە ئەڕۆیت؟ تۆ تا چەند کەسانی ئەرێنی و نەرێنی کە پێڵین positive یاخود negative لە ژیاندا هەڵی ئەبژێریت؟ ئەگەر کەسەکە زۆر تاقی خراپە باتێ دوورەکەویتەوە لێی یا گوێی پێ نادەی؟ نا، من گوێ پێدەم، یعنی بەری ئەوەش کەوتووم، چونکە بەڕاستی هێزی ئەرێنی وەکو پەتا وایە ئەگوازرێتەوە، یعنی بەبێ ئاگار لە خۆت بێ ئەگوازرێتەوە. و من دایم بڕوام وایە کەسە ئەرێنیەکان یعنی وەکو پەتا وزەت بۆ ئەگوازنەوە، وەمە کاریگەری کەسی نەرێنیش توش دەبێت لە ژیانە بەرکەوت ئەبێ لەگەڵی، بەڵام نابێت وا بکەیت کاریگەری لەسەر وزە ئەرێنەکان بکە. بەڕای زۆر زۆر ڕاستە. هەنێک جار بە کەسە نەرێنەکان ئەڵێن حەسوودە یا بەغیلە، تێناگەن لەوە ئێمە کەسێکی negative ە، هەموو شتێک چەند هەنگاو بنێت لە ژیانیا، چەند بچێتە پێشەوە، چەند کاری باش بکە، هەمیشە چاوی لە کەسێکی ترە، هەمیشە چاوی لە سەرکەوتنی کەسێکی ترە. ئەمەش بۆ وایە لەبری خۆی بەکەم ئەزانێت لە ئاست کەسەکانی ترە. ئەمەش واکات زۆربەی کاتەکان ئێمە پێمان خۆش نەبێت ئەو کەسانە لە ژیانمانە هەبێ. هەستەکەم کە زۆریش ئەو کەسانە ئیمالەکرێن بە خۆیان ناسنەوە جارێکی تر یاخود. جاری واش هەبووە کەسەکە نەرێنی بووە واو لێ کردووە کە جارێکی تر بەڵێ فەزا گشتیەکە دەوروبەرەکەی بەڵێ. فێری بکەیت کە هەر شتێک هەوڵی بۆ بیت یاخود بکەیتە مێشک تۆ توانی بەرەو ڕووی بڕی لە چ شار و کۆڵانێک لە دایک بوویت کاک دڵشاد؟ من لە گوندێک لە دایک بووم لە بناری بەمۆ بەڵێ ناوچەی خانەقین بەڵام لە دەربەنی خان پەروەردە بووم. گوندەکە ناوی چی بوو؟ ناوی کەوزێناڵی. ژیانی گوند کە هەموو جارێک خەڵکەڵێت ژیانی گوند زۆر تایبەتە و زۆر خۆشە ئایا بە بیرت دێ کە لە گوندەکەیا بوو یاخود سەردەمێکی زۆر مناڵی زۆر مناڵ بووم بەس پێم وایە بیری مناڵی ئەبێ زۆر تیژ بێ وا ڕاستە ئێمە لە خێزانێکی ئاژەڵدار بووین بەڵێ من زۆر دۆستایەتم لەگەڵ بە مناڵی لەگەڵ ئاژەڵوانە هەبووە بەڵام لە دوای ئەوەی تر ئێمە هاتوونێتە شار هاتوێن دەربەنی خان بەهۆی ڕاگواستن و ڕاگواستنی ئەو ناوچەیە ئیتر من لە دەربەنی خانەوە چوومەتە قوتابخانە و فێر بووم ژیانم کردو لە چەند خوشک و برا بوون؟ ئێمە پێم وابێ حەوت برا و خوشکێک. خوانێ بڕێ خێزانی قەرەباڵغ زۆر خۆشە. هیچ کەسێکی تریان هەبووە کە حەزی لە بواری هونەری هەبێت لە خێزانەکەتە تەنها نەخێر چۆن چۆن ئەم ئەم لە چ شتێکەوە حەزت لە هونەر کرد؟ لە بینینی فیلمەوە ئاخۆ یاخود لە خوێندنەوەی کتێبەوە؟ لە ڕاستیان نازانم بەس ئەوە نەی کە بیرم بێت لە سێی ناوەندی بوو ئێمە چەند مامۆستایەکمان هەبوو یەکێک لەوانە مامۆستای زمانی کوردی بوو بەڵێ کە ڕاستی یەکێک لەوانەی کە هۆگەم خۆشم حەزم لە خوێندنەوە بوو بەو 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 لەو قۆناغا بووم و تەلەبێکی زیرەک بووم یعنی هەر لە وانەکانیش زۆر یان لە تەلەبە زیرەکەکان بوو بەڵام هەر خۆشم حەزم ئەکرد کە مەسەن نەشرەی مەدرسیمان دروستەکە من شعرمە نووسی و تەنانەت ئەگەر لەو سەردەمە بیری بێ هەموو شاعرێک لە قەبێکی بۆ خۆی دانا منیش لە خۆمەوە کتێبێکم دروست کرد بوو شعرمە نووسی چواری نەکار وڵی بیرم نایە بەڵام ئەزان لە دەفتەرێکی سوورا بوو وەکو من نەبێ من دایم دەشنێ شێنێ تێکەڵاوەکەم حسێن و حەسەن جاری وایە کە خوێنیتەوە لە ئینا تێکەڵاوێ من ئەو ئەو مشکلێ لا توش لەوە لەقەمەوە لە خۆ نابێ. یانێ بزب نا ئەزانین چۆن بوو ئێمە سەردەمی یعنی ئەتوان بڵێم دوی ناوەندی ئەوانە ینی مناڵێک هەر چەند نازم ئاستی هەستەکە مناڵە و سەردەمە گەورەتر بوو لە هەموو مەرحەلەکانیان هەر لە خۆمە حەزم لە ئەوەن شعری چواری نەهەبوو شتە بوو من ئەم خوێندە و نەشری مەدرسیمان دروستە کرد هەموو نەشەکان شعری منی تیا بوو بە بەردەوام ئەمە حەزم لێ بوو. من ئەگەر بیرم بێ لە سێی ناوەندی بوو مامۆستایەکی کوردیمان و مامۆستا پێم وایە مامۆستا هیوای ناو بوو پێم وتوتم شانۆگەرێکم نووسیوە بە شعر خۆ هیچم نازانی لە شانۆش لە بنەمای شان نووسینشم نازانی بەس زوحاک و کاو زوحاکم ڕویاکە لە خوشتێکم نووسی تاقێکم و ئەو پێوتم وتی من زۆر زیرەکیش بووم ینی پێوتم بۆ ناچی بۆ پەیمانگا هونەرە جوانەکان بخوێنی من نەشمەزانی پەیمانگا هەیە ئەمانم هیچی نازانی لە دەربەنی خان بوو ینی هەموو هاوڕێکانم ئەچونە ئامادەی و دا بۆش بە شوێن شەهادەی گەورە بە من بە مەرجە من خۆم لە تەلەبە زیرەکەکانی پۆلەکەم بووم و ئەمتوانی زۆر باش بڕۆم بەڵام ئەم خولیاوای لێکردم بۆ پەیمانگای هونەرە جوانەکان کە نەشمەزانی ئەسا هەر نەمەزانی پەیمانگای هونەرەکان لە کوێ برادێکم هێنامی پیشانیان ئەم پەیمانگای هونەرە ئەو کاتە دنیا سەمسان لانێ بە یەکێک بڵیت کە دەرەوەی شار بێت یاخود شوێنێکی تر بێت ئەو کات ئاگادار نەبوو چی نا نا هیچ ئاگاداری من لە ئێستا social media هیچ خەڵک ئاگاداری یەک خەڵک ئاگاداری دنیاکەی تر نەبوو لەبەر ئەوە بوو ئەو کۆی کە جەنابە ئێڵیت بڕیارە دا بچی بۆ پەیمانگای هونەرە جوانەکان. بڕیارم دا بچم بۆ پەیمانگای هونەرە جوانەکان و هاتم بۆ پەیمانگا لەگەڵ هاوڕێیەکمە بوو ئەو بۆ بەشی مۆسیقا پێم وا بوو ئەوەی خەڵکی دەربەندیخان لە پەیمانگا دووسێ کەس هەبوو پێش ئێمە لە تەشکیلی لەمانە هاوڕێیەکش هەبوو لە بەشی شانۆ بوو بەڵام من ئەمانم ناناسی. من کە هاتم بۆ مقابلەش نەمەزانی مقابلە هەیە. بەڵێ. یعنی هەر هەنگاوەکانت نەزانی. هیچ هەنگاوەکانم هیچ نەئەزانی هیچ نەمەزانی چی بکەم یعنی هاتمە پەیمانگا یعنی نەمەزانی مناڵ بووم واسمەکە لە تەمەنی هاوتەمەنەکانی خۆشم مناڵتر بووم ئیتر هەر لەوێ وتیان وەڵام مقابلە هەیە وتم مقابلەی چی هەیە تیان بێ مەشهەدە حاضرکەی منیش هاوڕێم وتم من داوای مەشهەدم لێکەن چی بکەم ینی ئاجا فرقەیەک دروست بوو بوو لە مەرکەز شەباب لە دەربەنی خان هاچوی ئەوانیشمە کرد ئەو کاتە حەزم لێ بوو هاچوی ئەوانیشمە کرد ئەوان شانۆگەری شانۆگەخرێکی شانۆگەریەک بوون مەلی زەریا مەلی دەریا نە مەلی دەریا نەبوو شانۆگەریەک بوو پیرەمێرد و دۆزیمەوە شتێک ئا لەو بابەتە بوو ئەو مەشەدەم بیر بوو کە پرۆڤیانە کرد لە خۆم هاتمە مێشکەوتم با منەوە مەشەدە بکەم مەشەدێک و باوکێکە هاوارێکە ژنەکەی لە کچەکەی کەوتوت ناو ئاوێکەوە هاوارێک کرد فریام کەون کچەکەم هێن هەرەوە بوو. لیژنەکە کێ بوو ئەو کاتی لیژنەکە مامۆستا ئەحمەد سالار بوو کەمال ڕەوفەنجیرە بوو مامۆستا بەدیع دارتاش بوو بەڵێ. پێم وابێ ئەمانە بوون لەگەڵ یەک دوو مامۆستای کەش. بەڵێ. لەو دنیایی کە. تۆ حەزت هەبوو بۆ هونەر لەو دنیاوە چیتە پەیمانگا چیتە ناو هونەرەوە چیتە ناو کتێبەوە چوینە چیتە ناو ئەوەی کە قوڵبوونەوەی ئەوانەی مێشکە جارێکی تر ئەخوێنیتەوە هەستەکە چۆن چۆنی بوو؟ ئایا لەوانە بووی کە زۆر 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 لە پەیمانگا هەیە ئەبینین زۆر زۆر جددی و دایم خەریکی کتێبی پێوانە یاخود حەز بە نواندنەکەش هەبوو؟ من زۆر حەز یان نواندنەکە زۆر زاڵ نەبوو بەس ئەوەی دیوەکەی تری زاڵ بوو بەسەر دەرهێنان بەڵێ دەرهێنان و جدی من حەزم لە خوێندنەوە بوو. و بە بەردەوام کتێبمان ئەخوێند ئەو سەردەمە جیلەکەی ئێمە هەروا بوو. ڕاستە ئەو کاتە بینین کەمتر بووە بینین کەمتر و ئاسانیش نەبوو تۆ تەلەفزیۆنێک کاتێکی دیاریکراوە هەیە بۆ سەیرکردن و شتی واش بەڵێ من بیرم هەیە لەگەڵ هاوڕێکانمانە کتێبمان ئەگوا ئەدا بە یەکتری هەفتەی لای تۆ بێ بخوێنە بۆم بێنیتەوە هەفتەی لای من بێ بۆ بیخوێنیتەوە و ئەو سەردەمەش یەکێتی نووسەرانی شاخە بوو ڕۆمانیان چاپە کرد ئەیان ناردە شارەوە ئەوانەشمان بەدەستە گەشت ئەوانەشمانە خوێندەوە یعنی بە بەردەوام لەو سەردەمە خوێندنەوە هاوتای خوێندنمان بوو ڕاست یانێ ئەو بە بەردەوام و ئەو یەکێک لەوە ئەوانە بوو من ئەسڵەن لە بیدایەتە شەرمن بووم یان لە پەیمانگای هونەرە جوانەکان یعنی هەتا قۆناغێک چوینە پێش ئێستا ژەرکەمە شەرمنی تۆزێ شەرمنم پێوە دیارە ئا. یعنی ئەو کاتەش هەر شەرمن بووم بەڵام بە بێدەنگی مەسەر هەر ئەشم خوێندەوە متابع بەڵام پێم وابوو بە پێی قسەی مامۆستا هاوڕێکانم کە تەلەبە باشەکانیش بوو. یەکەم نووسین چ کارێک بوو کە نووسیت؟ من تایبەت بێ بە خۆت. تایبەت بە بە خۆم کەلاوەی نان بوو. کەلاوەی نان. ساڵی 1994. کرا بە شانۆگەری؟ کرا بە شانۆگەری خۆم نواندنم کرد، خۆم دەرهێنانم کرد و خەڵاتی یەکەمی کوردستانم پێ وەرگرت. لە هەولێر. لە هەولێر. بەڵێ و ئەوە قۆناغی تەحەولی من بوو لە دەربەنیخان و بێمە. پێم وایە 24 25 ساڵ بووم. لە هەموو دنیاە من من بە هەموو ئەو شتانی کە خۆتزانی دراما و فیلم ڕنگانەوەی کۆمەلگایە کە من ئەسێری ئەو دراما جیهانیانە ئەەکەم ئەبینم لە سەتاییەوە لە قۆناغی ناوەندیەوە احتیمان بۆ مناڵانە ئەیەن کە ئەنووسن کە ئەخوێندنەوە کە شعرە نووسن چونکە خۆتزانی شعریش هەنگاوێ هەندێک شعر کلاسیک ناڵم هەندێک شعر هەنگاونانە بۆ دنیای نووسین. هەمیشە برەو بەو مناڵانە ئەیرێت خەڵاتیان ئەیرێ بۆی زیاترین بێت یاخود کە نووسەرێک نووسین هەڵئەبژێرێت ئیتر دنیایەکی خۆی هەیە بە کارەکەی ئەژی بە کارەکەی بە نووسینەکەی بە بەردەوام بینێتەوە دەبێ بە درامایەک ئەبێ بەوە هەڵبەتە ئەمە پاڵنەرێکی زۆر باشە بۆ نووسەر هەستەکەی کە لە کۆمەڵگای ئێمەیە ئەم شتەکە هەمیشە ئەڵێن کێشەی سیناریۆمان هەیە ئەوەیە یارمەتی نایات کۆمەڵگایە یارمەتی نایات ژیانە یارمەتی نایات یاخود ئەگەر وانی ئەگەر کەسێک ڕۆیاکی بێ هەر چۆنێک بێتوانێت بینوسێت. لە ڕاستی ئەتوانێت بینوسێ بارودۆخش کاریگەری هەیە بەڵێ و بەرهەمهێنانیش کاریگەری هەیە یعنی من ئەگەر دەقێکە نووسم ئەچێتە سەر شانۆ ڕاستی تەشجیعمەکە بۆی بەردەوام بم لە نووسین بەس کاتێک چەند دەقێکە نووسم ناچێتە سەر شانۆ هیچ تەشجیعێک بۆ من ناکە کە من دەقی شانۆ زیاتر بنووسم یا سیناریۆیەکە نووسم دو ساڵ سێ ساڵ چوار ساڵ بکەوێت نەچێتە سەر شاشە کاریگەری هەیە لەسەرەوەی کە ئەو فەزا بۆ من دروست بە بەردەوام بنووسم من لە دنیای نووسینە من بڵێن هەروەکو پێم وتی لە ناوەندیۆش لە شعرەوە بە دەقی شانۆ هاتووم ئەو جا هاتوومەتە سەر سیناریۆ یعنی بەم قۆناغا تێپەڕیوم و کەلاوەی نان نقطەیەکی تحولی من بوو کە جورئەتی پێدام بنووسم. کەلاوەی نان کە نووسیک سەر بە سیناریۆ نووسید یاخود بە دەقی شانۆ بە دەقی شانۆ نووسیم و یەکەمین یعنی ئەتوانم بڵێم من تا ئەو کاتە ئێمە لە قەزاکان تیپی شانۆییمان هەبوو. ڕاست. بەڕاستی زۆر ئەترساین لە سلێمانی. شانۆ لە سلێمانی زۆر هین بوو پەیمانگای هونەرە جوانەکانی هونەرمەندی گەورە لە سلێمانی بیگرە لە سلێمانی زۆر یعنی سلێمانی بۆ ئێمە فۆبیایەک بوو کە چۆن بتوانین بینە ناوی تەجاوزی بکەین هونەری سلێمانی مەبەستم من کەلاوەی نان هەنگاوێکی گەورە بوو بۆ من کە بتوان جورئەتم هەبێ بێم. پێت نایە ناو پێم نایە ناو ئەوەی لە دەرەوەی خۆم جێ خۆم بکەمەوە ئیشکەم بۆ دەروی خۆم و توانام هەیە چونکە هێشتا بە گومان بووم لە توانای خۆم بە گومان بووم لەوەی کە تۆ بڵێم دەقە جوان بێ بە گومان بم لەوەی کە تۆ بڵێم دەقە لە دەربەنیخان پێشکەشم کردو بینەرێکی زۆر باشی بە تۆ بڵێ بۆ دەرەوەی ئێرەش وا بێ ڕاستە بینەرەکان جیاوازن دوای ئەو کاردانەوەی کە بینم تەشجیعێکی زۆر گەورە بوو بۆ من کە بەردەوام بم لە نووسینی دەقی شانۆیی. ڕاستە ئەو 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 شتەی باسم کرد کە هەندێک جار ئێمە ئەڵێن ژیان ڕێگە نایە بۆی نووسینی بە چیرۆکێکم 20 ئەو خانمە نووسری کە هاری پۆتەرە وەبزانم نووسیوێتی ماوەی چەند ساڵ لەسەر جادە ژیاوە کە ئەم ڕۆمانی نووسیوە یەکەم جار بە ڕۆمان بووە و چەنەها کۆمپانیای بردووە کە گاڵتەیان پێکردووە و دەریان کردووە و خۆی باس لە زمانی خۆی باسێکە لە کۆتایەکە سەری گرتو بۆ بۆ شاکاری کە کۆمەڵێک تەمەنی مناڵی گەورە کرد بە دیاریەوە دانیشت هەنێک جار پرسی ژیان وات لێکا جوانتر بنووسی باشتر بنووسیت. ئەو ئەگەر بین باسی ئەوە بکەین ئەو ئەو نووسینانی کە بوو بە دراما و یەکەم جار لەسەر شاشە بینیت چۆن هەستێک بوو و چ شتێک یەکەم نووسینی تۆ بوو کە کرا بە دراما؟ من گەرمیان و کوێستان. گەرمیان و کوێستان بەڵێ. گەرمیان و کوێستان پێشتر ویستم بە شێوەی چیرۆک و ڕۆمان بنووسم ئەگەر بیرم بێت سەرەتا وا دەستم پێکرد. پاشان سێرم کرد چۆ بەشێکە هەم لە یادەوەری خۆم کە ئەو سنووری ساڵی نەوەدەکان کە ئەو خەڵکە لە چ قۆناغەکە ژیاوە و بە تایبەتی ئەوانەی دوای ئەنفال ماونەتەوە زیندوانی ئەنفال من بتوانم بەشێک لە معانەتەکانیان کە بینی من بەریان کەوتوم لە ناو دراماکە جێ بکەمەوە. بەڕاستی یەکەم درامان بوو وەک سیناریۆی درامای درێژ بینوسم و بە خۆشحاڵیەوە کە چوە سەرشاشە من دڵی خۆشکم بەداخەوە کە وەستا. منیش دەستاویستمەوە بڵێم زۆر زۆر قورسە لە شوێنێکا بنووسیت دەستت بەسترابێت. بەڵێ. ئازادی نەبێت ئازادی لەوەیان ناڵین کە باسێنێک شت بکەیت لەگەڵ کۆمەڵگایان نەبێت نەخێر بەڵکو لە هەموو چین و توێژێکا باش و خراپ هەیە لە هەموو کۆمەڵگایەکە کەسانی باش و خراپ هەیە و ئەشبێت دراما بێت چاوەڕێ بکەی بزانی هەنگاوی دوای ئەوە لەوانێ هەنێک جارێمە کەسەکە بە خراپی بینین لە شوێنەکە نەخێر وانە شتێکی ترە. بۆ نمونە من دانیشتم دانیشم بە دیار درامایەکەەوە کەسەکە ڕقم لێ دوایی سێرەکەم زۆر زۆر خۆشەویستە بێ لەلام لەبەروی ڕوئیای نووسەرەکە یا خود مخریجەکە بە دیوێکی ترە ئەیبا. هەڵوێستت چی بوو کە کە درامای گەرمیانی کوێستان کە ئەو کات بینەرێکی زۆر زۆر باشی هەبوو دەرهێنەری زۆر ئازیز و خۆشەویست کاک سالار سوڵتان کاری دەرهێنانی بۆ کرد درامایەکی زۆر زۆر جوان بوو بەڕاستی هەستە کرد ئەگەر نیان وەستانە تێبگەشتە لە مەبەستی نووسەر و دەرهێنەر. بێگومان تێگەشتن ئەزانی هۆکارەکەی چی بوو بۆ یەکەر ئەو کەسانی کە نازانن هۆکارەکەی لە ڕاستە ئێمە باسی چیرۆکێکی خۆشەویستیمانە کرد بەڵێ. ڕوئیای من وابوو بینینی دنیابینی من وابوو کە ئەبێ ئیتر ئێمە کە ئەنفال ڕووداوە دوای ژیانی دوای ئەنفال هەر شیوەن و شیوەن نەبێ هەر مەرگ نەبێ ئەبێ ژیان دۆستی دروستکەینەوە یەکێک لە هۆکارەکانی ژیان دۆستیش خۆشەویستیە ڕاست و من لە ناو ئەمە لە دوای ئەوانەی لە دوای بڵێن زیندوانی ئەنفال من چیرۆکی خۆشەویستیم تیا دروست کرد بوو بەڕاستی لە لای هەنێک کەسێ لە خانەوادەی ئەنفال ئەمە جۆرێک پیان قبول ناکە پیان پیان وا بۆ ئەمە خراپە نیان هێش درامەکە بڕاتە پێشێ کە تێبگەن ئەمە بنەمای شەرعیشی هەیە چونکە بۆ ئەو سەردەمە مەلا فتوای داوە کە دوای 5 ساڵ ئەمە ناتوان شوو بکەنەوە شووکردنەوەش ئەساسەکەی خۆشەویستیە ڕاست یعنی مافێکی مافێکی سەرەتایی هەموو ئینسانێکە وە لە ڕاستی من پێم وابوو ئەمانە بێ ژیان دروستکەنەوە ژیان بە خۆشەویستی دروستە بێ ئێمە نەک من بڕوام بەوە نییە ئەنفال بەس بەم شیوانە بگێڕینەوە کە بڵێن ئەنفال ڕوویاوە و ئەمانە بەڵکو ئەبێ ئەو چیرۆکانە کە ژیان دروستەکە بۆ دوای خۆیان ئەمانە دەست پێ بکەن بەڕاستیەوە لەسەرەوە بوو بۆ من ناخۆش بوو قسەمان زۆر کرد لەگەڵ کاکسەرار لەگەڵ ڕێکخراوەکانی ئەنفال قسەمان کرد لەگەڵ ئەو کەسانە کاکەت کاتان لەکەن بگەڕێن با چیرۆکەکە تەواو بێ هەتا من ئامادەیم دەربڕی لە ڕوونکردنەوەکە وتم کاکە بێڵن درامەکە تەواو بێ ئەگەر زانیت ئیسائێکی تایە بۆ کەسوکاری ئەنفال من بدەم بە دادگا بێڵن با تەواو بێ ڕاست بەداخەوە نان هێشتاوە بێ ڕاگیرا و ئەمە هۆکارێک بوو بەڕاستی خنێ زۆر خراپ ئەکەوتەوە بۆ ئیتر کەس نەوێرێ دەست بەرێ بۆ کێسی ئەنفال بە جۆرێکی جیاواز ئەمە مشکلەیە ینی ئەبێ ئینسان چیرۆکەکانی چیرۆکی خۆی نین بە تەنیا چیرۆکی نەتەوەیەکن چیرۆکی گوندێک نین چیرۆکی لادەیەک نین بۆی بکەی بە هونەر ئەبێ زۆر ئازادانە بیرکەیتەوە و بەداخەوە لە دنیای هونەری ئێمە لە دنیای نووسینی ئێمە سانسۆرێکی نەنووسراو هەیە بێڵن سانسۆری سروشتی ئەو سانسۆرە نەنووسراوە زۆر خەتەتر لە سانسۆری نووسراو چونکە سانسۆری نووسراو زانی چۆن مامەڵی لەگەڵا بکەیت سانسۆری نەنووسراو کە کۆمەڵگا بۆ دروستەکە ناتوانانی سیاست بۆ دروستەکە مەسە هەم هەموو لە ناکاو بۆ دروستەکە چینێکە هەنێ ئێمە چەنەها فیلم و درامامان بینیوە کە باسی سەرۆکی ئەمریکاکە بۆ نمونە کە ئەڵێ خاینە کە ئەڵێ وایە کە ئەڵێ وایە کە بەس ئەمە کێشەکە ئەوەیە هەڵبەتە ئەو زمانە تۆزە شتەکان تۆختر بوو ئێستا کاڵتر بۆتەوە کۆمەڵگا بە شخصی وەریەگرێ بەڵێ بە شخصی وەریەگرێ گەر مامۆستایەک ڕۆڵێکی خراپ ببینێت یاخود چوزانم کاسبکارێک ڕۆڵێکی خراپ ببینێ یاخود مەلایەک شتێک بەغە پێچەوانەوە بڵێ هەموو ئەمە بە شخصی وەریەگرن تۆزێک ئەمە قورسە بۆ کاری ئیش کرد بۆ نووسین قورسە بۆ ئیخراج قورسە بۆ نواندنیش بۆ هەمووی بەڵێ نواندنەکە ڕاستە خۆ بەر بەر کەسەکانەکەویت لەوانەیە تر قووڵ نەکە ئیتر خۆش دەزانی کۆمەڵگای کوردی لە بری پچووکین لە بری بینەرێکی زۆر زۆرمان نییە بە ئەدنا شت ئەتوانێت بۆ ڕوخێنێ بە بچووکترین شتیش ئەو بات بەرەو سەرەوە. تۆ کە نووسینت ئەبێت خەیاڵت لای ئەوە ئەبێت کە کەسانی ناسراو گرنگ نییە ئەکتەریش بن لە کاتی نووسینەکە ڕۆیاکەتە بێت بۆی بێت یاخود کە ئەنووسیت ئەکتەرەکەت لەبەر چاوە کێ ئەبێت؟ ئەزانی دوو جۆرە ئەو من کاتێک کە سیناریۆ نووسم لە ڕاستیە کاتێ نووسم هەستەکەم بۆ خۆمیان نووسم خۆمەوێ دەرهێنانی بۆ بکەم لە ڕاستیە جاری وای هەندێک لە ئەکتەرەکان دێتە بەرچاو هەندێکی دێتە بەرچاو و جاری وا هەیە ناشێت بۆ یەگەڕێم یان هەر لە خاڵی خۆشمان بۆ یەگەڕێم پێم وای ئەم ئەکتەرە بۆ مەسەن جۆری ئەوانە یعنی نازانم بڵێن چۆن تهدید وەکو کاریزماکە لە بەر چاو دەبێت کاریزمای دێتە بەر چاو فلان کەس فلان کەس هەستەکەم لە مەکتەرە جوانە و ئەمە کاریگەری لەسەر بنیاتنانی ئەکتەرەکەشەیە کاتێ نووسم بەڵام بە عامەتەن بۆی ئەڵم ئاوایە جیاوازە لەوەی کە من سیناریۆ نووسم هەر وەک سیناریۆیەک پەیوەندی بە من چونکە من ئەوە هەموو سیناریۆن کە نووسی من ئێستا بۆ پرۆسانە تێپەڕین هەر لە گەرمانی کوێستانەوە تا غوربەت تا باڵەخانەش هەر هەمی کاتە نووسم بۆی خۆم دەرهێنانی بۆ بکەم و هەر سێکیشی محاولەی دەرهێنانی من گەشتە شوێنی ئەوەی بگەمە ئەوەی دەست پێ بکەم کێشم بۆ دروست بوو یعنی نەمتوانی بەردەوام بم ئیتر بۆ ئەوەی لە بڕی کاک سالار یەکێک لەو دەرهێنانە بوو کە زۆر هاوڕویای من بوو لە ئیشی دەرهێنانە بۆیە ئیشەکانم ئەو دەرهێنای بۆ غوربەت تازەکی دووبارە کرایەوە دیسان بینەر پێ ئاشنا پێ ئاشنا بوو لە بری من خۆم کاری نواندنم تیا کرد زۆر بەر ئەو مەسج و نامانە کەوتم کە خەڵک بە دڵی بوو. ڕوئیای غوربەت لە کوێوە سەری هەڵا ئایا لە چیرۆکێکی ڕاستیەوە هێنات یاخود ڕاستەکەت تێکەڵاوی بیرەوە لە ڕاستە جۆرێک لەو چیرۆکانە هەبوو ئێمە پێتەڵم لە سنووری نەترسای ببوورە قسەکەشە پێ بڕم نەترسای وەکو درامای دراماکەی پێشوت ڕابگیرێت یاخود هەستت کرد ئەمە تهدیدت نەکردو کوێ بزەبت بزەبت تهدیدم نەکردو کوێ و تهدید نەکردو چ چیرۆک بۆ هیچ کەسێک قسە نەکە نەڵێ تهدید نەکردو چ چیرۆکەکە ئێمە لە برۆی لە گوندێک ژیاوین و کاتێک ئاوارەش بین هاتینە بەرۆ هەر لە گوندێک ژیان هەردووکی لەسەر چەمی سیروان بۆ ڕووباری سیروان کە لە دەربەنی خانەوە بۆ کەلارەوە لە نێوان ئەو چەما چیرۆک چیرۆک هەبوو ڕاستە چیرۆک لە گوندی ئەم بەر بۆ ئەو بەر هەبوو جا ئەو سەردەمە و چیرۆکان ئەوانە هەمی لە زاکری مناڵی منە کاریگەری هەبوو وای لێکردم کە چیرۆکێک لەو چیرۆکانە هەبوو کاتی خۆی تا سێش خاونەکەی نازانە ئەو چیرۆکە کێیە و ئەمە بوو بە هەوێنی ئەوەی کە من ئەو دراما بنووسم. لە گەرمیان و کوێستانە خۆشەویستین خۆشەویسترین کارکتەر کێ بوو کە ئەونووسیت زۆر خۆشەویستم کارکتەر یعنی ئەوە بوو کە مەبەست بوو. من لە ڕاستە جەوهر لام خۆشەویست بوو کارکتەری جەوهر بەڵێ لە غوربەتە لە غوربەتە کارکتەری مامۆستاکە خۆت مامۆستاکە لە دوایین کارتە باڵەخانە. وڵی باڵەخانە ئەکتەرەکان تۆزێک لە برەوەی لەیەکەوە نزیک بوو ڕاستە یعنی ئەتوانم بڵێم کارکتەری ئارێزم لا جوان بوو لەو کارکتەر کارکتەری ڕۆژنامە نووسەکە یعنی ئەوەی ئەو بڵێن وەک تەبەنیەوەی کە خۆم تەبەنی ئەفکارەکەی ئەەکەم گیناوە بڵێ ئەکتین جیاوازیە حتا لە بۆ درامەکانی تریش کە بۆی ناوی دوو کەسم وت ئەوە وەک ئەوەی تەبەنی خەتی ئەو دوو کەسەکەت کەسەکانت ئەگینا هەموو ئەکتەرەکانی کە بە جۆری خۆ جوانی دایم حەزت بەو کەسانەیە کە بە شێوەیەک لە شێوەکان زوڵمیان لێکرێ و بەڵام حەقانین داوای مافی خۆیان بەڵام داوای مافی خۆیان نەکەن یعنی وەکو نووسەرێک هەمیشە ئەو ئەکتەرانت پێ جوانە کە یەکەم جار تۆزێک لاوازن دوایی قوتی ئێنێ ئایا مەسن تۆش لە ژیاناوایت مثلەن شتەکان بە هێواشی نەکەی بەس لە شوێنێکا ڕەت فعلی ئەیتەوە بەرەنگاریە بیتەوە. لە ڕاستە نازانم چۆن ئەوە شەرحکەم بەڵام من هەموو ئەوانەی کە ئیسنتاجم کردو بێگومان لەوە لەو ڕۆمانانەی کە ئەیخوێنمەوە یا لەو ئەوەی لە ئەزمموی ژیانای بینم ئەو جۆرە کەسانە کەسی یان کەسی بەهادار بەمانای من کەسی بەهادار ئەبێ بە بەردەوام لە کۆمەلگا و لە هوەرەکانە زۆری هەبێ بۆی ئێمە بەها ببەخشین بەوانی تر بەڵێ وەم کەسە خاوەن بەهانە کەمن لە کۆمەلگای ئێمە ڕاستە و هونەر ئیشی ئەوەیە کە ئەمانە بارزکە ئەمانە چیرۆکی ئەمانە بێنێتە پێشێ بۆی بێتە بێتە نمونە بۆ خەڵکی تر و بەڕاستی چیرۆکیش بینینیش جۆرێک جیاوازی هەیە لە بینەرێک و بۆ بینەرێکی تر مەرجی هەموو ئیشەی تۆ هەموو بینەر تەبەنی بکە بەڵام جۆرێکم قناعەت بە من بڕوام وایە ئەمە بڕ بیر و باوەڕی خۆمە من حەزەکەم بیر و باوەڕەکانی خۆم لە ئیشەکەمان ڕەنگ باتەوە. ڕاستە هەستەکەی کارەکانت ئەوانەی کە باسی زەمەنێکی کۆنترەکات بینەر حەزی زیاتر پێیەتی وەک لەوەی کە باسی ئێستامان بکەین بەر ئەوە من بەر ئەوە کەوتومەتەوە هەستەکەم بینەر حەزی بە ئیشی مەسەەن ئێستا لە ئێستاگە عرضکیست ئیشێک باسی هەشتاکان نەوەکان یاخود ئەوانی کە زەمەنێک تێپەڕێن و علاقی من نوستالجیای کۆمەڵگاشەوە هەیە. تۆ هەستەکەی بینەر ئەوەی ئەوێت یاخود ئیشی تازەش جێ خۆی ئیشی تازە جێ خۆی گرێ بەڵام بینەر زۆرتر ئەوەی ئەوێ هۆکارەکەی ئەوەیە ئەو لەو مێژوانە ژیاوە. ڕاستە. دوو هەرچی بەرکەی وەریەگرێت. بەڵام لە سەردەمە تۆ فلیمێکی بۆ نمونە ئێستا فلیمێکی درامایەکە ئەم پەرداخاڵەگری ئەلەی لەوە لە سەردەمان پەرداخە نییە بەس لە سەردەمی پێشوە سێ ئەو پرسیارە ناکە ڕاستە لە سەردەمان نەژیاوە چیرۆکی مێژووی چێژی خۆی هەیە یعنی هی ڕابردوو و بەشێکە پەیوەندی بە نۆستالژیاو هەیە بۆ چینێک بۆ جیلی تازەش پەیوەندی بە شتێک بە شتێکە کەوێ نەبینراوە و پێی وایە ڕاستە 100%. هەرچۆن زیادە ڕێوی تیا بکە چۆن بالەغی تیا بکە وەرێگرێ. بەڵام چیرۆکی ئێستا زۆر چیرۆکی ئێستا زۆر قورسە نووسینی ئەو شێوەیە زۆر دقیق بی. ڕاست. زۆر دقیق بی لە مامەڵەکردن لەگەڵ چێژی بینەر. بینەرێکی ئێستای ئێمە بینەری تەکنۆلۆژیایە بینەری جیلی ئێکسە زێدە نازم گەشتۆتە چەند ئێستا لەو جیلان و ئەم جیلە لەگەڵ ئایپاد و تەکنۆلۆژیا مامەڵاکە تۆ چۆن ئەیهێنی بۆ سەیری فیلم؟ یعنی ئەمە ئاسان نییە یعنی دنیاکان زیاتر ئەبێت ئێستا من دانیشم بە دیار چەنەها درامای جیهانیەوەی تر وام لێیەت مەسەلەن کە هەنێک بەر هەنێک شتەکەم ئەکەوم لە درامای کوردیا لە ڕووی چیرۆکەوە هەستەکەم زۆر لە دواوەیە دووکو چیرۆک نەخێر لە دواوە نییە ئەمە کۆمەلگایەکە و کۆمەلگایەکە دوو کۆمەلگەی جیاوازە. کاک دڵشاد ئەگەر باسی ئەوەت کرد کە خەڵاتت وەرگرتووە لە هەولێر بۆ ئەوەی کە باشترین بە خەڵاتێکی ترت وەرگرت لە 2012 لە شاری ئامەد. بەڵێ. چەند دڵخۆش بوویت کە لە زۆنی خۆت هەچوویتە دەرەوە و لەوێش خەڵاتت وەرگر ئایا خەڵاتەکە لەسەر چی بوو؟ لە ڕاستیان لەوێ فستیڤالێکە بوو فستیڤاڵی پێشبڕکێی دەقی شانۆیی هەبوو لەگەڵ نمایشی شانۆیی بۆ هەموو پارچەکانی کوردستان یعنی باشوور ڕۆژهڵات ئەوروپا تورکیا هەموو بەشدار بووتە منیش بە دەقێک بەشداریم کرد. دەقەکە ناوی ناوی خەونەکانی جەنگاوەرێک. خەونەکانی جەنگاوەرێک تەبعەن بێگومان کە خەڵاتی یەکەم وەرەگری لە ئاستی کوردستانی گەورە جێگەی دڵخۆشیە و هاندەرێکی گەورەشە و ئەوەی بۆ من زۆر گرنگ و جوان بوو تێکەڵ بە کوردەکانی هونەرمەندە کوردەکانی باکوور بوو. تێکەڵ بەوانە بووم کە ئەمانە چەند بە عشقەوە هونەر زۆر گرنگیشە بەڕاستی بەرکەوتنی باکوور یاخود ڕۆژهەڵات هەموو ئەو شارانی تر زۆر گرنگە بۆ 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 نووسەر و بۆ بۆ بینین بۆ هەڵسوکەوت بۆ ئەوەی کە تاکێکی کورد چەند چەند ڕەنگانەوەی هەیە چەند جوانی چەند جیاوازی هەیە و ئەو ئەو جۆرە ئیشکردنانەی ئەوان هەستمە کرد سەردەمی ئیشکردنی ساڵانی هەشتاکانی ئێمە بوون ئەوەندە بە حەماس و بە هینەوە ئیشیانە کرد و ئەمە یعنی ئەمانە هانی ئەدای کە تۆ بە بەردەوام ئیش کەیت یعنی هانی ئەدای بە بەردەوام خەریکی ئەم ئیشە بی کە ناوی هونەرە و بەڕاستیەوە تەحولێکی گەورە بوو هەر لە بواری نووسین بۆ من شانازی گەورە بوو و لە هەمیشی شانازیترەوە بوو لە شاری ئامەد وەرم کرد. بۆ بۆی خۆیەک لای نەکردەوە تەنها دەقی شانۆی بنووسی هۆکارەکە چی بوو؟ وەستانی شانۆ بوو لە زەمەنێکە تۆ دوورکەوتیتەوە لێی؟ وەڵی من تقریبا نەتوانم بڵێم چۆ چیرۆکی زۆرە یان یەکێک لەو شتانەی کە ئەڵێم دەقی شانۆم تا ئێستا 12 دەقی شانۆی نووسیوە باشە وام دەقی شانۆ زۆرینەی چوونەتە سەر پێشکەش کراون و ئەوانە دو هەمین کتێبیشم شەوی پەمەوی کە سێ دەقی تایە لە ڕاستی من خۆم خولیام نازانم بڵێم چی یانە ئەتوان بڵێم فرە خولیام نازانم یا بڵێن ئەمە تێرم ناکە دەسە بەم بۆ شتێکی ئەمە تێرم ناکە دەسە بەم بۆ شتێکی تر ئەوەی کە لە ڕووی ئەو بەهرەی منا هەیە هەستەکەم لە شتی کەش ئەتوانم بکە ئەتوان شتی باشتر بکەم ئەتوان شتی باشتر بکەم ئەمە نەیوەستاوم لە نووسین دەقی شانۆیەوە لە ڕاستیە بەڵام خۆتەزانی دۆخی شانۆ چۆنە ئەگەر سەردەمانێک لە جیهانە دەقی شانۆ تەنها شوێن بوو کە فەیلەسوف و نووسەرە گەورەکان بەس دەقی شە ئەبووە دەقی شانۆیان بنووسیە چونکە پەیامەکانیان لە دەقی شانۆوە گەشت دەقی شانۆ هێشتا ڕۆمان ئەو گرنگیی نەبوو هێشتا سینەما نەهاتبوون ئێستا مادەم ئەم دنیا نەهاتوون سەرەکەی شانۆ ڕاستە ماهێت و هینی ماوە لە دنیا ئەوە نییە با بڵێن بەڵام من هێشتا هەر دەقی شانۆ شەنووسم یعنی خۆ دوای ئەوم خەڵات لە هەولێرش خەڵاتی کوردستان بە بەردەوام بەڵێ بەردەوام دەقی شانۆ نووسم و بەردەوام من سیناریۆش نووسم یانی ڕاستە بەدەر لەوەی کە شانۆش خوێنەوە لە سویسرا سینەماشم خوێندو بەڵێ. چۆن ئەم بڕیارەت دا؟ چۆن پێت خۆش بوو ژیانێکی تر دنیایەکی تر ببینیت لەوەی کە ئارت لەوێ هونەر لەوێ چۆنە یاخود پێت خۆش بوو کە سینەماشە بتوانی کار بکەیت؟ خۆی ئەزانی ئەوانەی شانۆکارن بە گشتیەکەی بە جۆرە لە جۆرەکان چکە لە ناو ڕەحمی یەکتر لەگەڵ سینەما هاتوونەتە دەرەوە بە جۆرێک لە جۆرەکان حەزیان بەوەیە بەردەوام ئەوی تریش بکەن ڕاست یانێ منش هەر ئەو حەزەم تیا بوو کە پێم وابوو لە من کەوتمە وڵاتێک ناوی سویسرا بوو. یەک شانۆگەریم پێشکەش کرد لە یادی ڕۆژی پەنابەرانە بۆ من ئاسان نەبوو لەوێ ئیشی شانۆ بکەم. بۆیە پێم خۆش بوو شتی زیاتر فێر بم کە من هاتومەتە وڵاتە باش شتێ فێر بم. بۆیە حەزم کرد دنیای سینەما و فیلم فێر بم. ینی بۆ ئەوە چوومە ناوی کە زیاتر فێر بم. نەک بۆ ئەوەی یان هەجیانەکەش بۆ من هەر خۆش بوو هەر حەزم لەو جیهانەشە بوو. کە من ئەبێ بچمە ناوی چۆن شانۆکە. چ بەشێکت زیاتر خوێند لە سینەما لەوێ یانی تەرکیزت کردە سەر چ بەشێک؟ خۆی لە ڕاست ئایا دەرهێنان و نواندن و ئەم شتانە جیاوازە یاخود نا جیا خۆی بە گشتی ساڵی یەکەم بە گشتی وایە. ساڵی دووەم خۆ زیاتر تەرکیزم خستە سەر سیناریۆی ئیخراج بەڵێ. یانی زیاتر گرنگیم بەمەدا و دوای ئەمە هەر لەمە نەوەستام. بە ئۆنلاین لەگەڵ پەیمانگای باڵای سینەمای میسر دکتۆرە منا من هەوڵمدا هەر لەوێ ماوەیەکی زۆر هەر خەریکی سیناریۆ فێربوون بووم چۆن سیناریۆ بنووسم بنەماکانی سیناریۆ چون و هەڵم دا و کتێبانەی ئەوە نەبوو کە هەر بوەستم بڵێم ئەم فێر بووم فێر نەبووم و حتا ئێستاش هەروام یعنی من تەواو فێر نەبووم یعنی بەس هەر خۆم فێرەکەم یعنی هەم ئەخوێنم هەمیشە پێویستت هەمیشە پێویستم بۆ بەردەوام بە بەردەوام دوای ئەو نووسەرانەی کە تیۆری سیناریۆیان هەبوو هەر لە وۆرکشۆپەکەی غارسیا مارکیزەوە تا ئەگاتە سید فێڵد و تا ئەگاتە هەموو ئەو ئەزمونانەی هەموو ئەزمونی دەرهێنەرەکان چۆن کێشیان لەگە سیناریۆ هەبوو هەموو ئەوانە یارمەتی دەرم بوون بۆی بە بەردەوام بنووسم. ڕاستە و دنیایەکی ترە و بیرکردنەوەیەکی فراوانتر زیاتر ئەیا بە تۆ. ئەگەر عەشقی تۆ نووسین دەرهێنان ناڵم نواندن ئەزانم زۆر حەزت پێی نییە نووسین یاخود کاری دەرهێنان کامیان عەشقی تۆیە زیاتر؟ خۆی ڕاستە نووسین دەرهێنان ئەتوانم بڵێم هەردووکیان هەر نووسینن بەڕای من بەڵام ئەم نووسینە بە جۆرێکی تر لە ڕاستە من لە دنیای نووسین زۆر مرتاحترم. منیش هەمیشە ئەوەم وتوتمە یعنی هەنێک جار ناشکرێ هەموو جارێ بۆ کەسەکانی شەرحکەی بڵێ من لە سویسرا سینەمام خوێن و لە سلێمانی لە پەیمانگا هەنێک جار پێتەڵێن هەنێک جار پێتەڵێن ئەڵێن تۆ علاقەی ئیخراجت چیە بۆ ئیشەکە یا مەسەن تۆ بۆچی لە هونەرای تۆ ئەندام پەرلەمانێکی چیت داوە لە هونەر وایە یان نا بەر ئەوەش کەوتوی دڵنیا ئەی تۆ ناکرێ هەموو جارێ بە کەسەکان بڵێ شەرحی کەم بۆ ئەمە وایە ئەمە وایە من ئەوێم تەواو کردو من ئەمەم خوێنەوە هەتا تەواویشم نەکردە سەیری کە خۆی زانیم هەندێک کەسی زۆر شتەکان لەسەر لە ڕەشە بڕام بەوە نییە بەهرە بەهرە ئینسان بەشێکی بەهرەیەتیایەتی ڕاستە بەهرێکی بەخێوکردنی بەهرەکەتە بەڵێ بە دڵنیاییەوە لە ڕاستیە ئەمە شەهادە ناتداتێ ڕاستە ئەمە خوێندن ناتداتێ بە بڕوای هەشە شەهادەی هەیە هەشە شادەی هەیە و ئەشتوانێ بەهرەکەشی تایە و شادر ینی بڵێ قوتابخانە ڕێگەیەکی بۆ ئەکاتەوە ڕاست و ئیتر لەسەر خۆتە خۆت بەهرەت پێ بگەێنی خۆ گەر وابێ پەیمانگا و کۆلیژەکانی سینەما ئێمە ئەوەندە تەخەڕوجی تیا کردووە بۆ ئێستا دنیای شانۆ و سینەما ئێمە ئەم شارە پڕ ڕاستە. کردایە ئەمە پەیوەندی بە تاکەکانەوە هەیە و بەڕاستی بە بڕوای من قەت بڕوام بەوە نییە هونەر بە تایبەتی چالاکیە ئەوانەی چالاکی هونەر چالاکە ئینسانەکانن ئینسان توانێت فێر بێ وایە. ئینسان توانێت بەرەو پێش بڕوا ئینسان توانێت فرە ئیش فێر بێ. بە تایبەت لە ئێستا هەنگاوەکان زۆر ئاسانترە بۆ فێربوون. هەر دنیاش فێر فرە فێربوون ئەوانە پەیوەندی بێ ئەتوانی فێر بی. من بڕوام وایە ئینسان ئەتوانێ هەموو شتێ فێر بێ. ڕاستە. ڕەنگە هەنێ شتی زۆر بەحتی عیلمی نەبێ هەموو ئینسان بێ هەڵدا ئەتوانێ فێر بێ. چونکە کرانەوە هەیە خوێندنەوە هەیە هەڵدان هەیە بەس بەهرەی وەرگرتنت هەبێ وەرگرتن و دانەوەت هەبێ کە تۆ ئەم دوانەت هەبوو ئەتوانی هەموو شتە فێر بی و ئەتوانی هەموو شتێکیش بکەی. و بەڕاستی هونەر لای من ئامانجە. بابەتی هونەریش لای من ئامانجە. ئەم ئامانجە زۆر جا بە نووسین نەگا، زۆر جا هەستەکەم تێرم ناکا، ئەبێ خۆم کاری دەرهێنانی بۆ بکەم، هەستەکەم ئامانجەکەم ناگا، دەرهێنەرێک ناتوانێ بیگەیەنێ. ئەگینا بۆ من هیچ کێشەم نییە، ئەنووسم، موهیم من لەناو جیهانەکەم. لەناو جیهانەکەیت. موهیم ڕوئیاکە دەبینیتەوە جارێکی تر. ئەیبینم، ئا. هەنێک جاریش ئەوەی تۆ ئەیڵێی تەواوە، کەسەکان بۆیە خۆیان کاری دەرهێنان بۆ نووسینەکانیان ئەکەن، هەستەکەن ئەگەر بێنە دەست کەسێکی تر دەستکاری ئەکات یاخود دەستکاری خەیاڵەکەی ئەکات یا ڕەنگ بێ ئەوەی کە ئەیەوێت نایگەێنێ بۆیە ئەم هەنگاوانن نازانم ئەگەر لەلامان بێت هەنێک دواکارت درامای باڵەخانە کە ئەم ڕەمازانە نمایش کرا ئەگەر هەنێک ڤیدۆشتمان لەلایە هەر کاتێک نمایش کرات ئەی وەستێنین پرسیارەکان و تەماشای ئەەکەین قسەیەکی لەسەر بوو باسەرێکی backstage ی درامای باڵەخانە بکەین. ئەمە دواکارت بوو کە ئەم ڕەمەزانە نمایش کرا، درامای باڵەخانە بوو. قسەیەکی لەسەر بوو کە ئەیانوت جەنابت ڕاستەوخۆ پارەکەت لە وەزیر وەرگتووە و بۆچی ئەم بتوانێت پارە وەرگێت و کەسێکی تر نەتوانێت و خۆتەزانی مشتومڕێکی زۆری لەسەر بوو. شەرتی دراماکەت ماوەی چەند ساڵە بەرهەمتانی ناوە؟ لە 2020 بەرهەمات. لە 2020 جە زۆر زۆر قورسە درامایەک. دەستمان پێکرد نا 2000 و پێما دو ساڵ یعنی دو ساڵ پێشتر بەرهەمان. دو ساڵ دو ساڵە دانراوە. لە 2020 دەستمان پێکرد. بەڵێ بەڵێ. زۆر زۆر قورسە کاتێک درامایەک بەرهەمەهێنیت دوای دوو ساڵ نمایشەکەی زۆر زۆر ناخۆشە شتە خۆم بەر ئەوە کەوتوم. چۆن وەڵامی و کەسانەی تۆ کە ئەڵەن بۆچی پارەت بۆتەوە سەرف کراوە بۆی درامایەک بەرهەم بێنیت و بۆ کەسێکی تر سەرف ناکەیت؟ وەڵاهی من نازانم من یەکەمین جارمە لە ژیانی هونەریمە بۆ پرۆژەی هونەریم پارە وەرگرم. ڕەنگە خەڵکە بێت دەجار وەری گرت بێت ڕاستە بە هەر جۆرە لە جۆرەکان و لە ڕاستیا من هەر بە شێوەکی ئوسوڵی پارەم وەرگرتووە بە شێوەی شخصی وەرم نەگرتووە. بەڵێ بە هەموو ڕێوڕەسمێک بەڕێ و بەر بە دەرخستە و ئەسڵەن بە پێچوانەوە من بە یعنی ئەسڵان لە سەردەمێکا بوو کە من 2021 بڵین ئەو ئەو ئەوە بۆ هی ئێستا نییەوە. بەڵێ بەڵێ. و ئەمە ڕێگر نییە لەوەی خەڵکە پارە وەرگێ لە ڕاستیا مقەڕنە هەڵێ من خۆشحاڵم هەموو کەس بتوانێت بودجە لەم وڵاتە بەشی کەلتور هەبێ بۆ هونەر بۆ هەموو کەسەکان. ڕاستیا یەکێک لە من لە هەر بڕوام کە هونەر هاوتای ئابووری هاوتای شتەکانی کە نەچێتە پێشە کۆمەلگای ئەمە کۆمەلگایەکە هێواش هێواش داڕوخێ باشتی کە بڕاتە پێشێ بێتە کۆمەلگایکی پلاستیکی. ڕاستە. بۆیە من بە هەرێکی ئوسوڵی وەرم گرتووە و من ئەو ئیشەم کە وەرگرت بە ئیشی بە پرۆژێکی هاوبەش وەرم گرت لەگەڵ کۆمپانیایەکی بەرهەمهێنانە کە پێکەوە ئیشە بکەین. بەڵێ. بەڕاستی لە ڕاستیا دوایی بەهۆی ڕۆتیناتی ئیداری وەزارەت و ئەوانەوە ئیشەکە بە هاوبەشی نەکرا و بەداخەوە درامەکەی من بەس وەرزی یەکەممان کرد بە پێ و بودجەی توانیمان و لە ڕاستیە بە سەراحەت پێ بڵێم یەکەم جارێ ئەڵێم من بۆ ئەو درامای پارەی خۆم خستۆتە سەری. بەڵێ ئاگادارم. و هەموو یعنی ئەوە نییە کە من پارەم وەرگرت بێ بۆ ئەوەی من پارەم وەرگرت بۆ ئیش کەم و ئیشم کردووە مقابلی پارەکە بە زیادەوە ئیشی خۆم کردو پارەی خۆشم خستۆتە سەری و شانازیشی پێوە ئەکەم. و لە ڕاستی ئەمە مەسلێکی شخصی نیە مەسلەکە من هونەرەکەم حەقی خۆمە پارە وەرگرم تۆ حەقی خۆتە ئەوش حەقی خۆیەتی. هەندێک شت هەیە کەسەکان نەتوان هەنگاوی بۆ بنێن بەس نازانن چۆن ئەوەی کە تۆ کردوتە ئەزانی تۆ چۆن هەنگاوەکان کارەکە چۆن بتوانیت بکەینی بۆ بکەیت. ئایا نەبوونی پارە وای کردووە کە تۆ دەستت بەسترا بێت نەتوانی دراماکەت بە تێر و تەسەلی ببینەر بگەێنیت و کۆتایی پێبێنیت بۆی وەرزی دووەم تەواو بێت یاخود خۆت لە مشکدا بۆ ئەمە وەرزێک بێت و وەرزێکی تر بکەیت؟ نا لە ڕاستیا بە مەسەلەی بودجە بوو. بودجە بوو. لە ڕاستیا ئێمە کە وەزارەت یا بڵێن وەزارەتی ڕۆشنبیری کە کێشە دروست بوو لەسەرەوەی لەگەڵ کۆمپانیاک بە هاوبەشی نەکرێ. بەڵێ. ئێمە بەو بودجەی لەبەردەستمانە بۆ بۆ ئیشەکەمان بکردایە. بەڵێ. باشە. لە ڕاستیا ئەو بودجە کە دراسەمان کرد بەشی ئەمەندە ئەتوانین بکەین هێشتا قەرزار بارە بین. و هێشتا ئێمە یارمەتیمان خەڵکیش وەرگرت. تاو بەشمان پێ تەواو کرد و زۆر بڵێن هەتا پێوەی دیارە لە هەنێ شتاکە ئێمە دەستکراوە نەبووین لە ڕووی بودجەوە نانە پەیوەندیکی بەوە هەبوو پەیوەندی بودجەکەمان کەم بوو. ڕاستە یعنی ئەوە یەکێک لە هینەکان بۆ دایم هەموو کەسێک پێی خۆشە کارەکەی بەتێر بەڵێ بەتێر و تەسەلی بکرێ چەنەها حەڵقەی هەبێت و بینەر نەک زۆربەی کات بەرەواکەوین بە پەلەپەل بتێت بۆ نووسەر ناخۆشە بۆ ئەکتەر ناخۆشە بۆ دەرێنەر ناخۆشە کە دەستە بەسرا و ئەڵە ئەبێ کۆتایی پێوین لەبەر پارەکە بەش ناکە زۆر زۆر ناخۆشە بەڕاستی. بەو پێی کە باست کرد کە ئەندام پەرلەمان بوویت لە ناو لیژنەی ئەوەیە بوویت کە چۆن هاوکار بیت کە هونەر بچێت بۆ پێشەوە چۆن یارمەتی ئەوە بیت بەڕای تۆ حکوومەت چۆن ئەتوانێت کەرتی ڕۆشنبیری بەرێت بەرەو پێشەوە ئایا شانۆ بێت سینەما بێت دراما بێت؟ لە ڕاستە خۆ کێشەکەی حکوومەت ئەوەیە لە بەرنمەی حکوومەت هەموو حکوومەتەکان لە دوای یەک ئەگەر بێت و بڵێن لە دەلا پەڕە باسی کارنامەی حکوومەتی کردبێت ڕەنگە دوو دەر باسی کەلتور ڕۆشنبیری بکە بەداخەوە بەڕە عقلەتی سیاسی لەم وڵاتی ئێمە بەداخەوە هێشتا لە گرنگی کەلتور و هونەر تێنەگەشتووە. ڕاستە بۆ کۆمەڵگا ئەمە هەر ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەوەی کە گرنگیدان بەم کەرتە کە بودجێکی زۆر کەمە بە کە بودجێکی زۆر کەمە بە گرنگیدان بەم کەرتە بودجێ کە بە منەظەمی پەخش کرێ بە پلان نەک بە هەدەردان لە قۆناغەکە بودجێکی زۆرە بۆ بە هەدەردان بۆ لەم کەرتە بەم کەرتە مێنێکی خراپی لای سیاسەکان دروست کردووە خەڵکە یڵن بودجێ وەرگرتو فیلم دروستکە دروستی نەکرد و پارەکەی بردووە خەڵکە یڵن نازم هەموو چرەکانە بۆن باس کراوە. و ئەمە کاریگەری خراپی بۆ لەسەرەوەی کە وێنای هونەرمەند لای سیاسەکە وێنای ئەمانەیەکانە بەرهەمێنن تەنها مشە خواردنە مشە خۆریە ئەمە بەداخەوە ئەبێ ئەم وێنەی ڕاستکرێتەوە و لای حکوومەتش بە سیاستی کەلتوری هەبێ لە ڕا بەداخەوە حکوومەتی هەرێمی ئێمە یعنی ئەتوان بڵم سیاستی کەلتوری پلان پلان دانراوی نییە چۆن ئەم کەرتە هاوتای کەرتەکانی کە ئەباتە پێشێ هاوتای کەرتی تەندروستی هەتای کەرتی بەرگری هاوتای کەرتی ئابووری چکە هەمووی پەیوەستن بەیەکەوە ئەم کەرتانە بەیەکەوە ئەگەر سیرکەی لە وڵاتانی دنیا هەرچەند ئەزمیان هەبێ تەنیا بجێ کەلتور نابڕێ یانە لە بەرەوەی ئەزمەمان هەیە. یعنی من سەس بیرمێت لە ئێرانە لە سەردەمی کرۆنا بجێ مێرەجانەکان نەبڕا بە مەرجێ نەوت وەستا بوو هەموو شتێ وەستا بوو یا مەسەر لە وڵاتێکی وەک ئەڵمانیا مەسەرەن بودجەی لە سادەی بەلەدیەکان شارەوانەکان بۆ کەلتورە من سەردانێکم کردن ڕۆژێکیان وتی یەک مشکلە هەیە وتی ئا یەکێک لە بەشە حزبە زۆر چەپە تونڕەوەکە چەپە تونڕەوەکان نە بڵین بەدیل حزبی بەدیل و تونڕەوەکان بوو ئەوە گروپێک بوون وتی ئێمە یەک مشکلەمان هەیە هیچ حزبێ ناوێرێ دەستکاری ئەم بودجە بکا چونکە بووە بە بەشێک لە کەلتوری سیاسەتی وڵاتەکەمان. ڕاستە زەڕوورێتی زەڕوورێتە ئەبێ ئەبێ کۆمەڵگە ئەبێ هەی بێ کۆمەڵگە ئەبێ بۆی باش بیرکاتەوە بۆی سەلیمانە بیرکاتەوە بۆی ئەم کۆمەڵگای لێ دروست نەبێ ئەوەندە تووڕە و توندوتیژە ئەبێ هونەر و کەلتور تیا باڵا بێ یعنی لەگەڵی بڕە لەگەڵ من ناڵم هونەر و کەلتور بخە سەروی سیاسەت من ناڵم هاوتای هاوتای و کەرتانی تر با بڕاتە پێشێ چون کۆمەڵگاکە بە جوانە باتە پێشێ کۆمەلگایکی سەلیمە باتە پێشێ کۆمەلگایەکی خۆشگوزەرانە باتە پێشێ لە ڕووی چێژەوە بڵێن چێژ لە ناو کۆمەلگات پەخشەکە ڕاستە هەموو ئەمانە تۆ بەلا بخەی هەموو بکەی بەوەی کە بڵێ پێشکەوتن بەس بینا دروستکردنە پێشکەوتنەوە بین بە شارێکی پلاستیکی بێ ڕۆح شارێک کە خەونی تیا نامێنێ شانێک کە بەهای تیا نامێنێ ئەمانە هونەر ڕۆشنبیری هونەر و کەلتور و ڕۆشنبیری بەڵێ بەڵێ هەموو ئەمانە کاریگەریە کە کۆمەڵگایەکی ئاوات بۆ دروست بێ بەداخەوە بەداخەوە ئەو جارش باسم کرد باسی وڵاتێکیان کردیان هەنێک لە زەڕیبەی کەسە شوێنەکان تەرخان کردەوە بۆ لایەنی هونەری بۆ کلتوری خۆیان ئەمە ئەمە بیرۆکەیەکی زۆر زۆر باشە خۆی هەموو هەموو کۆمپانیای هەرگیز لە ئێمە تطبیق بکرێ. خۆی زین چۆن هەموو کۆمپانیایەک ئەگەر بێت و پرۆژێکی هونەری دەعم بکە هەر کۆمپانیایەک وەسڵەکەی بێ لە زەربەکەی بۆ داشکێن ڕاستە. یعنی بۆ ئەوەی هەمومان چکە کەلتور مافی هەموو تاکە و هەموو تاکە بێ بەشدار بێتایە بۆیە ئەوان کارێکیان کردو کە هەمومان بەشدار بین لە بەرەو پێشبوونی کەلتورە بەداخەوە کە حکوومەت سیاستی کەلتوری نیە بەشدار نەبێ ڕێگایەک نادۆستەوە کۆمەڵگە خۆی بەشدار بێتایە ڕاست ڕاست تۆزێک لە مۆزوعەکان دەرچین ئەو خاڵانەی کە کوتاوتە ئەوە جا دکۆمنتەرێک هەیە لەسەرەوەی کە تاتۆ کۆنترینە لە کوردستان مەسەلەن چەندها خانم ئەبینین کە ئەمانەیان ئێرەیان هەریەکەی واتایەکی جیاوازیە هەرێ تۆ لە چ زەمەنەکە بڕیاردا من دایکیشم هەیەی لەوە لە چ زەمەنەکە بڕیاردا ئەوانە بکوتیت و چۆنیش ئەتان کرد؟ پێم وایە پێ ساڵە 6 ساڵ بووم لە کۆڵانێکا بووین لە گەڕەکی سەرا لە دەربەنی خان کۆڵانێکی باریک بوو ئێمە مناڵ بووین ئەبا لە چاو مناڵەکان خۆمان ئازاب کردا چیە لە تر ئازاترە بەرگە ئازارە گرێ هاتین لاستیکی ڕەشمانە هێنا لاستیکی بڵێن لاستیکی چی پێڵن پارە نانە لاستیکی هین بەنەخێن ڕەش بەمان ئاگرمانەدا ئەمە قسە سەر ئێرەمان بە دەرزی ئیشمان لە سەرۆجا لەو وابزانم پێم وابوو لەو گەڕەکەمان کچە عازە بشتیوا بوو خاڵ شتیانە کوتی ئێمەش مەجیبین بەوە هاتی منافسە یەکمان هیچ واتایەکی هەبوو هیچ واتای نەبوو ساڵ لە هەر لە خۆم بڵم ئازام من ئازارم نایەت تێگە جۆرە وابزانام ئایان و دۆ لەگەڵ دەرزی کە خاڵەکە کوتراوە شیرمان ئێمە شیرمان تێکرد لەگەڵ لاستیکەکە بەڕەشی خۆی ئەوە ئەو ڕەنە دەرەچوو خۆی ڕەنگە دەرەچوو ڕەنگی ترتان نەبوو؟ هیچ ڕەنەمان بوو هەروە لاستیکە بوو لاستیکە ڕەشە بوو یان لە کۆڵانە بوو چکە ئەس کەسێکە بینی ئەو ڕەنەیە لە فۆتۆ کۆنەکان قەدیمەکانە بینی حەزت بە کارێک نییە خانمانی تابێت بەو بەو سەساسایشی بەدەوی شتی وا بینین هی عەرەبی ئەوانیش بەکارێنن حەزت پێ نییە درامایەک بنووسیت کە زۆر زۆر مێژوویی بێت و هەموو واتای ئەوانەی کە لە دەموچوی خانمان لە بەشی گەرمیان ئەوە زۆر گەرمیان زۆر زۆرە بەڵێ ئەو شتانە بەکاربێنیت. وڵی خۆ خۆشە یعنی یادەوەرێکی خۆشە ئینسان نتوانێت بەکاری بێن تەوزیفێکە لە ئیشەکە شتێکی خۆشە هیچ زانیت لەبارەیەوە مەسەلەن ئەوەی کە ئاواییە بۆچی بەکاریت لێرە زۆر زۆر قورسە بەڕاستی من کە گوێم لێ گرت زۆر سیر بڕا کە هیچی لێ نازانم بەس پێم وابێ هەر لە منتیقەی خۆمان هەر لەو گەرمیانە من مەسەلەن لە کەسوکاری خۆمان لە نەنکموانش بینوم هەموو خاڵیان هەبوو هینیان هەبوو ڕاستە ڕاستە و لە گەرمیانە پێم وایە تاتۆ زۆر کۆنە. بەڵێ. ئیتر نازانم ئێستا ئەڵێ تاتۆ بۆ بەهین هەنێکی ئەڵێ ساڵە عەیبەیە نازانم چی بەڵام لەو سەردەمە هەبووە. ڕاستە ڕاستە ئەس زۆر زۆر کۆنە بوو بەڵێ. منیش ئاماژەم پێ کرد. هەستەکەیت دراما یا فیلمی کوردی ئیتر وردە وردە وای لێبێت بۆ پێی کە لە زەمەنێکی زۆرەوە لە ناو دنیای هونەرایی ئەتوانێ خۆی بژێنێت یاخود هێشتا قورسە ئیلا بێت ببوورە پرسیارەکەم ئەوەیە کە تۆ درامایەکەکەیت ئەبێت لەگەڵ تەلەفیزیۆنەکە پێشێکی ڕێکەوی دراماکەی بۆ بکەیت ناتوانین خۆ چونکە تۆ شتە و تاقی کردوتەوە ئەزانیت بەڵێ بەری کەوتویت کە چەند قورسە. لە ڕاستیات بۆ دراما زەحمەتە یعنی بەڵێ بتوانێت خۆی بژێنێ لەسەر خۆی بێتەوە چونکە ئەوە تەلەڤزیۆنەکان نازانن بەڵێ. جۆری ڕکلامی تەلەڤزیۆنەکان نازانن ئەگەر تەلەڤزیۆنەکان چونکە دراما بۆ تەلەڤزیۆنە بەڵێ. بۆ ئێمە application ی ترمان نییە مەسەلەن وەکو ئێران وەکو وڵاتانی تر کە لە ماڵەوە خەڵک سێریکا بە پارە ئێمە ئەو وەسیلەمان نییە ئەو کەرەستەمان نییە لە کۆمەڵگەمەوە لە ڕاستە. بیریش نەچێ بینەری ئێمە هەمووی کۆکێتەوە بینەر کە هێزی بینینی هەیە توانین بڵێین لە 18 ساڵ بەرەو سەرەوە ناگاتە 4 ملیۆن. ڕاستە. بە مەرجە نیوەمان بە زاراوەیەکی تر قسەکەن نیوەیەکمان بە زاراوەیەکی کە قسەکەن زاراوەی ئەم لە سەری درامای زارا یعنی ئاوامان یعنی بینەرێکی زۆر کەمی کەمین، وایە. واقعی خۆمان با وایە. ببینین ئێمە وایە. بزانین لە کوێ ئیشەکەین وایە. ئێمە لە ئەوروپا ئیش ناکەین ئێمە لە ڕاستە. هینا ئیش ناکەین بەڵام سینەما هەستەکەم هەنگاوێکی ناوخۆی بژێنێ. ئەو شەوێست جورئەت با بە سەرمایەدارەکان چکە سەرمایەدارەکان کە بێن ئەنا ئەم پیشەسازیە ڕاست پیشەسازیەکی زۆر گرنگە زۆر گرنگە و هەستەکەم بینەری ئێمە ئێستا بەشی ئەوە کە خۆی بژێنێ بەشی ئەوە کە فیلم دروستکە ئێستا فیلم ینی لە بڵێن حتا پێویستی بە پاڵپشتی جگە لە سیاستی گشتی ڕەنگە پێویستی پاڵپشتی حکوومەتیش نەبێ بەڵێ چۆ خۆی ئەژێنێ بەس گرنگەوەیە خەڵکێک بێتە پێشێ و بتوانێت لەم بەرهەمە بەشداریکە بەڵام بۆ دراما زۆر قورسە ئەوە تەلەڤزیۆنەکە بێ پلانیان هەبێ و ئەبێ ئەو پلانە تەلەڤزیۆنەکان دابینی کەن لەبەر هیوادارین وەسیلی ترمان نییە بۆ پەخشکردنی دراما جگە لە تەلەڤزیۆنەکان ڕاستە هیوادارین جارێکی تر سەرمایەدارەکان بیریان بۆ بچێت کە بتوانن بیکەن بە پیشەیەک لە پیشەکانیان و بەڵێ بزنسێکی زۆر زۆر باشیشە کاک ڕسواگیان زۆر زۆر خۆشحاڵ زۆر سپاس بۆ تۆ هیوادارم هەمیشە سەرکەوتوو بیت و ئیشی جوانتر و جوانترمان بۆ بنووسیت و هەمیشە چاوەڕێت لێکرێ شتێکی وامان نەماوە ئەم کامێرایە هی تۆیە ئەگەر پێت خۆش بێت پەیامێکت هەبێت ڕاستەوخۆ بینێرە بۆ هەر کەس و لایەنێک بێت. زۆر زۆر سوپاس دەکەم. وەڵا هیوادارم کە ئەو دۆخەی ئێستا هونەری کوردی بە گشتی تێی کەوتووە هیوادارم کە ئەم دۆخە تێپەڕێنین هونەر و کەلتوریش هاوشانی کەرتەکانی تری کۆمەڵگا بەشداری لە بنیاتنانی کۆمەڵگا بکەن و دەرگایان بۆ بکرێتەوە و هیوادارم هونەرمەندەکان هەموو سەرکەوتوو بن. زۆر زۆر سوپاس دەکەم و یاخوا بەخێر بێت زۆر زۆر خۆشحاڵ زۆر سوپاس. ئەزیزانم هەفتەی داهاتوو لەگەڵ هونەرمەندێک و خۆشەویستێکی تر پێتان شاد دەبمەوە شەوتان باش.